و ئیستا کەیسێکی ترمان هەیە، ئەم کەیسەی ترمان کە کچێکە و باس لە ئەو کێشانەی خۆی ئەکات کاتێک کە بەردەوام چاوی لە مۆدێلاتە، چاوی لە هاوڕێکانێتی، چاوی لەمە، چاوی لەوە، بزانین هۆکار چیە کە ئەم کچە وای لێ هاتووە بۆ بە کێشەیەک نەک تەنها بۆ خۆی، بۆ ماڵی باوکی و بۆ کەسوکاریشیت. بۆیە ئێمە بەخێراتنی ئەم خاتوونە ئازیزاکەین کە هاتۆتە لامان. بەخێر بێی خاتوون گیان. خۆشحاڵم کە هاتی بۆ بەرنامەکەمان، بۆ ئەوەی ئەگەر کێشەیەک شتێکت هەبێ لە ڕێی بەرنامەکەی ئێمەوە بتەوێت چارەسەر وەربگری. دەستخۆشیت لێ یەکەم کە ئەم شتە هەر لای خۆت نەتهێشتەوە، هاتیت ویستت کە لێرە مەحرەمانە باسی بکەیت، چونکە ئەمە یەکێکە لەو شتانەی کە زۆرێک لە خاتوونەکان شت هەیە لە ناو دڵیانە بەس نازانن لای کێ باسی کەن، چۆن کێشەکەیان بخەنە ڕوو. بۆیە من دەستخۆشیت لێ یەکەم کە هاتوویت و ئیشەڵا ئێمەش هاوکارتە بین. دەستخۆشی بەرنامەکەو لێ یەکەم. من کچێکی تەمەن 20 ساڵم، ینی هێشتا مناڵم بە پێی تەمەنەکەم بێ و خوێندکاری زانکۆم و ئێمە لە دەرەوەی شار ئەژیان. من بۆ خوێندن بۆ زانکۆ هاتمەوە بۆ شار و من ئێستا لە بەشە ناوخۆی ئەمێنمەوە و هەنێک هاوڕێم هەیە، با بڵێین ئەوان زۆر زۆر باشە ژیانیان، وەکو ئێمە نییە. ئێمە کرێچین لەوێ لەو شوێنەی کە لێی ئەژین. پاشانیش باوکم کرێکارە، دایکم ژنی ماڵەوەیە و جگە لە خۆم چوار خوشکی تر و دوو برای ترم هەیە و زەختێکی زۆر زۆر لەسەر باوکم هەیە بۆ مەسرەفکردنی ئێمە. بەڵام تا ڕادەیەک براکانم و خوشکەکانم کێشەی ئەوەیان نییە، بەڵام من ئەوەی کە ئەیبینم لەناو ڕەفیقەکانما هەموویان ئەچنە دەرەوە، با بڵێن هەنێکیان سەیاری خۆیان پێیە، ماڵیان لێرەیە، با بڵێن بەش لە بەشە ناوخۆیی نامێنمەوە نامێنەوە و لە شوێنێک تایبەت بە خۆیان ئەمێننەوە، ماڵێکیان بۆ گیراوە یان شتێک لەو بابەتە. منیش ئەوەنەی کە ئەیبینم ئەو نەخۆشە ژین و ئەونە خۆش ئەگەڕێن، خەفەت ئەخۆم، ئەڵێم بۆچی ئەوان وان و من وانیم؟ ئەڕۆمەوە ماڵەوە لەگەڵ دایکما شەڕ ئەکەم، ئەڵێم بۆچی من پارەم پێ نییە؟ هەموو هەفتەیەک ئەڕۆمەوە ئەڵێم پارەم بەنێ، من پارەم پێ نەماوە، ئەڵێن پێمان نییە، ئێمەش یانی چی بکەین؟ و هەنێک جار کە لەگەڵ برادەرەکانمانە ئەچینە دەرەوە، ئەوان داوای مقابلات ئەکەن، تەنانەت یەک کەوچکی لێ ئەیەن و ئەیخۆن، فڕێی ئەیەن، ئەڵێن ئێمە بۆمان ناخورێ. من پارەی و مقابلاتەم پێ نییە بیشی کڕم، بیر لەو شتە ئەکەمەوە. ئەوان بۆ پۆز هەموو شتێک ئەکەن. هەیە مەسەلەن جلی دووبارە لەبەر ناکاتەوە، ئەڵێ من جلی دووبارە لەبەرکەم حەیامە چێ یان لە مۆدێلەکەم یەتە خوارەوە یان شتێک لەو بابەتە. منیش لەواچێ ساڵی یەکەمی زانکۆم هەمووی بەیەک چاکەت بەڕێ بکەم. ئەمە بیرکردنەوەی منە، یانی بیرەکەمەوە ئەڵێم بۆچی من پارەم نەبێ و ئەوان هەیان بێ و هەنێک شت کە ئەوانی کەن بۆ من ناتوانم بیکەم؟ و دایکیشم هەنێک کات و زۆربەی کات، نەک هەنێک کات، قەرزی کردووە لە دراوسێ یان لە پورم بۆ ئەوەی کە من کەمێک پارەم پێ بێ، ئەویش لە دڵسۆزی بۆ من. بەس کە باوکم بەم مەسەلەی زانیوە، ئەویش کردوێتی بە شەڕ لەگەڵ دایکما، وتێتی ئەمە باش نییە کە تۆ ئەیکەیت. باشە تۆ خۆت کاتێک کە شەڕەکەی لەگەڵ دایکتا لەسەر مەسەلەی پارە، کە ئەبینی لە ماڵەوە شەڕە بێ لە بەینی دایکت و باوکتا لەسەر تۆ و لەسەر پارە و ئەمانە، خۆت چەنێ هەست بەم هەستەکەی کە مورتاحی بەم وەزعە؟ مورتاحی ئایا تۆ بەم وەزعە کاتێک کە ئەبینی دایکت شەڕەتی لەسەرەوەی بەس تۆی پارەیەک بۆ تۆ پەیا بکا و بچیتە دەرەوە پێی؟ نا، منیش مورتاح نابم. منیش حەزم ئەکرد کە ئەو شەڕە ڕوو نەیات، یان با بڵێین باوکم و دایکم کە داوای پارەم لێ کردن بە ئیسراحەت بمێنێ، نەوەکو ببێتە شەڕیان و ئەو بڵێ پێم نییە و ئەو بڵێ کچەکەم گوناحە. منیش پێی مورتاح نیم، بەڵام باشە ئیتر. تۆ کاتێک کە لە زانکۆ ژیت، یانی ئێستا ئێمە خۆشمان لە زانکۆ ژیانی زانکۆمان بینیوە، لە زانکۆ ژیاوین، لە بەشە ناوخۆیەکان ژیاوین، بەڵام سەیرەکەی مەجموعەیەک لە تەلەبەکان لەم بەم شێوازە زۆر زۆر ئاست بەرزە مادیە ئەژین، بەڵام هەشە تەلەبەمان هەیە هەر وەکو تۆ ژیاوە، هەر وەکو تۆ وەزعێکی ناڕەحەتی بەسەر بردووە، بە یەک جلەوە هەموو زانکۆی تەواو کردووە. تۆ بۆ هاوڕێیەتی ئەوانە ناکەی کە لە ئاستی خۆتان، کە لە هەمان ئاستی مادی خۆتان، کە تەنها گرنگی بە خوێندنەکەت بەی، گرنگی بە زانیاری و زانست بەی لە زانکۆیا، گرنگی بەوە بەی کە پلەیەکی بەرز بەدەست بێنی، نمرەیەکی بەرز بەدەست بێنی، بۆچی هاوڕێیەتی ئەو کەسانە ناکەی کە بەم شێوازەن؟ ئاخر کێشەکە ئەوەیە ئێستا گەر کەسی واش هەبێ خۆی دەرناخا، وا خۆی دەرەخا کە مەسەلەن وەکو ئەوانی تر وایە، وا هەستەکا کە شەرمەکا یان مەسەلەن گاڵتەی پێ بکرێ کە ئەو کەسە گۆشەگیرە، ناچێتە ناو خەڵک یان ڕەزی لەو پارە سەرف ناکا، مەجبورە کە پارە زۆر سەرف کا بۆ ئەوەی کە وەکو ئەوان دەرکەوێ ئەویش. خۆی ئەمە کێشەکەیە، ئەمە کێشەکە ئا لێرایە کە تۆ ئەتەوێت وا دەری خەی کە وا نییە لە ناخا. بەڵێ. جا ئەمە کە بە گرنگیدان تەنها بە مەزهەر، گرنگیدان تەنها بە ڕووکاری دەرەوە، ئەمە یەکێکە لە کێشە گەورەکان. ئەی ناخی ئینسان؟ ئەی ئێمە چەنێ گرنگی بە ناخی خۆمان ئەین؟ ئەی ئا ئەی کچەکانمان چەنێ کەسایەتییان بەهێز بێ ئەوەنە گرنگی بە ناخی خۆی و بە کەسایەتی خۆی با بە کەسایەتی خۆی دەرخا یا بە ئەوەی کە جل دووبارە نەکاتەوە بۆ پۆست بچێ بۆ مەتعەمێک تەنها داوای خواردنێکیش بکا و نەشیخوات و یەک تەنها کەوچکێکی لێ با. خۆی ئەمەیە کێشەکە یانی ئێمە ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە کە تۆ قوتابیەکی زانکۆبی زانکۆ بێ خەیاڵی لای علم و مەعریفەت و زانست و زانیاری و نمرە بێ یا خەیاڵی لای جل و بەرگ و جل تاق یعنی جل ڕۆژێک دووبارەی نەکاتەوە و بەم شێوازە یعنی ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە یعنی کچی خۆم تۆ کاتێک کە لە ناو زانکۆیایت نابێت چاو لەوانە بێ چاوت لەوە بێ کە چەندێک کەسایەتیت بەهێزە کە چەنێک وا ئەکەی هەر چوار ساڵی زانکۆ تەواوەکەی شانازی بە خۆتەوە بکەی شانازی بە ماڵی باوکتەوە بکەی یعنی تۆ بیسەلمێنە بۆیان کە تۆ پێچەوانەی ئەم شتانی تۆ بە یەک جل هەموو زانکۆ تەواو کە هیچ مشکلەی نییە تۆ لەگەڵیانە مەچۆ بۆ ئەو مەتعەمانی کە پارەیەکی زۆر زۆر داوا ئەکەن و بۆ خواردنێکی کەم نە ئەوانە مەکە تۆ لەگەڵیانە تۆ بە عەکسەوە شانازی بە خۆت کە، کەسایەتی خۆت دەرخە، ئیش لەسەر کەسایەتی خۆت بکە، ئیش لەسەر بیرکردنەوەکانت بکە، خۆی ئەمە حەقیقەتە، ئەمە ئەسڵێکەیە، نەک خۆ دەرخستن و خۆ ڕازاندنەوە کە ئەچێ بۆ زانکۆ ئەڵێی بۆ حەفلە ئەچێت. ئەمانە هەمووی لە مێشکی خۆت دەرکە، تۆ کچێکی ئاقڵی، تۆ لە زانکۆ وەرگیراوی، تۆ شانازی بە باوکتەوە بکە کە کرێکارە، کوڕ بڕۆ دەستی ماچ کە، دەستی باوکت ماچ کە کە کرێکارییەکە، بە کرێکاری پارەی ئێوە دابینەکە. ئەوەتا تۆی گەیاندۆتە زانکۆ ئەبێ شانازی پێوە بکەی. ئاخر لە ژیانی زانکۆی ئێستا لەواچی خۆ ئاگادار بی کەسێک کە مەسەلەن زۆر بە جلێکەوە ببینرێتەوە یان زۆر نەچێتە شوێنی نانخواردنی زانکۆ دابنیشێ وا ئەزانن ڕەزیلە یان وا ئەزانن کە ئەم کەسە لە شوێنێکی ترەوە هاتووە گاڵتەی پێیەکەن یان لێی دوورەکەونەوە ڕەفیقەکانی. بەداخەوە بەداخەوە کە ئەم بیرکردنەوەیە هەیە لەناو زانکۆیە ئەمە یەکێکە لە داخە گەورەکان کە ئێمە بەردەوام یعنی خەفەتی بۆ خۆین یعنی کە زانکۆ بۆ بەم شوێنەی کە بەس بۆ خۆ دەرخستن و جلوبەرگ و ڕازانەوە ئەمانە بێت. ئەبێ ئەمە ئەم بیرکردنەوەی بگۆڕین گۆڕانکاریش بە کێ ئەبێ لە یەک کەس و دوو کەس و سێ کەسەوە دەست پێکە یعنی تۆ ببە بۆ کەسی کە گۆڕانکاریە بکەیت لەمەیە لەو بیرکردنەوەیە لەو عقلیەتەیە کە خەڵک بە دوای ئەوە بێ کە کام کچی هەر ڕۆژەی جلێکی دووبارە نەکردەوە ئیترەوە گرنگ بێ نا بەعکسەوە تۆ ئەوە دەرخە کە تۆ بە زیرەکی خۆت گرنگی بۆ بۆ دەوروبەر یعنی وا بکە دەوروبەر گرنگیت پێ بەن چونکە بەڕاستی ئەوانی کە بەس ئیهتیمامیان لای مەزهەرە ئەوە هەست بە کەمیان تیا هەست بە نەقسیان تیا جاری وایە نەقسەکەی خۆی بە جلوبەرگ پڕەکاتەوە بەڵام ئەی تۆ وەرە بە عەکسەوە پیشانی بە کە تۆ کچێکیت لە دەروی شارەوە هاتوویت بەڵام شانازی ئەکەی بە خۆتەوە شانازی ئەکەی بۆی کە باوکە کرێکارە شانازی بە کەسایەتی خۆتەوەکەی بە نمرەوەکەی. بەڵێ بەڵام ئەگەر لەوەوە دەست پێ بکەم یەکەم شت کە لە دەستی ئەم هاوڕێکانمە چونکە هەموویان وان ئەوەشی کە وا نەبێت وا خۆی دەرەخا کە وایە بۆ ئەوەی کە خۆشەویست بێت لەلایەن یان بتوانێت بچێتە دەرەوە لەگەڵیانە چونکە یان با بڵێین کچی وای تیایە ئەگەر بزانێ مەسەلەن تۆ فەقیر خاڵی یان پارەو پێ نیە ناو باتە دەرەوە لەگەڵ خۆیا یا هەر ڕەفیقایەتیت ناکا بۆ ئەوەی کە لە ئاستی ئەو دانەبەزێ. جا ئەمە زۆر زۆر گرنگە باسی شتێکی زۆر گرنگ کرد ئەگەر هاوڕێیەک بۆ ئەوە تۆی بوێت هەر ڕۆژێ بێ دەستبەرداری تۆ بێ ئەوە هاوڕێتی ڕاستەقینەی پێ ناوترێ. یعنی ئێمە ئێستا شتەکانمان لێ تێک چووە ئەبێ بگەڕین بە دوای هاوڕێ ڕاستەقینی ژیانی خۆمانە یعنی وازانین هاوڕێتی ئەوە هاوڕێتی ئەوە ئەسڵەن هاوڕێتی نییە تۆ چۆن کەسێکەکەی بە هاوڕێ خۆت بەس بۆ بۆ شکڵ و شێوە تۆی بوێت ئەگەر تۆ هەر ڕۆژە جلێ لەبەرکەی هاوڕێتیت بکە بەڵام ئەگەر هەر ڕۆژ بە یەک جلەوە دەوام بکەیت هاوڕێتیت نەکە کەواتەوە هاوڕێتی ڕاستەقینە نیە لە ئەسڵەوە هاوڕێتیەکی پوچە. جا تۆ ئەکەی بە هاوڕێی خۆت کە لە ئەسڵا بزانی کە ئەمە هاوڕێیەکی ڕاستەقینە نییە؟ نا بەڵام ئەگەر نەشیکەی کەس نامێنێتەوە چونکە ئێستا هەمووی وایە. کە ئەزانی چۆنە لە لە ژیانا کە تۆ بە یعنی پابەند بووی بۆ شتانی کە خۆت هەتە پابەند بووی بە بیروباوەڕی خۆتەوە پاوەڕ پابەند بووی بە کەسایەتی خۆتەوە دڵنیا بە دڵنیا بە کەسی زۆر باش یەت بۆ لای تۆ کاتە ئەو کاتە هاوڕێ ڕاستەقینە ئەدۆزیتەوە. هەر کەسێک لە ئێمە پابەند بێ بە بە مەبدەئ و بیروبۆچوون و بیروباوەڕی خۆیەوە و بە کەسایەتی خۆیەوە و بە هەوڵدانی خۆیەوە، ئەو کەسایەتی وردە وردە هاوڕێ ڕاستەقینەکان ئەدۆزێتەوە، چونکە ئەوانی تر هەمووی با بڕوا، هەمووی وەکوو کەفی سەر دەریا وان، با بڕۆن، لە ئەخیرا ئەیدۆزیتەوە. ئەها وەکوو چۆن گەوهەرێکی بەنرخ، ئەها ئەڵماسێک لە ناو دەریایە، چۆن ئەیدۆزیتەوە؟ سەرەتا با ئەوەی کە کە کەفی سەر دەریایە ئەڕوا ئەڕوا لە ئەخیرا چی ئەمێنێتەوە؟ ئەڵماسە بە نرخەکە ئەمێنێتەوە، گەوهەرە بە نرخەکە ئەمێنێتەوە. تۆش بگەڕێ بە دوای ئەو گەوهەرە، خۆیان ئەودۆزنەوە. یانی مرۆڤ وایە لە ژیانا ئەگەر چەنێک. ئەو کەسانەی کە لە دەوروپشتین تەنها بۆ مەزهەرە لە دەوروپشتی واز لەوانە بێنە و ئیش لەسەر کەسایەتی خۆت بکە وردە وردە کەسە بەنرخەکان ئەدۆزیتەوە کە ئەبن بە هاوڕێت ئەو کاتە تامی هاوڕێتی ڕاستەقینە ئەدۆزیتەوە ئەڵێی بالفعل ئەمانە هاوڕێ ڕاستەقینە بوون ئەسڵەن تۆ بکە خەڵک چاوت لێ بکا خەڵک چاو لە تۆ بکا کە تۆ کچێکە کچی ماڵە هەژارێکی بەڵام هاتوویت بە سەربەرزانە ژیانی زانکۆتە بەیتە سەر بۆی کێشە مشاکلیش دروست نەبێ بۆچی دایکە بچێ قەرز کا لەم و قەرز کا لە چونکە دڵنیا بە مورتاح نیت بەوە خۆشت وتت کە هیچ مورتاح نیت بەوە. هیچ مورتاح نیم هەنێ کاتیش کە نانم نەخواردووە لەگەڵیانا یان هەنێک شتم کردووە کە وەکو ئەوان نەبووم بەلایانەوە سەیر بووە هەنێکیشیان وەک منیان کردووە با بڵێین وتویانە ئەگەر تۆ وابی ئێمە بۆ وا نەبین هەموو کاتێک نان خواردن زەڕوور نییە هەموو کاتێک چوونە دەرەوە زەڕوور نییە. کەواتە یانی تۆ توانی کاریگەریش دروست کەی لەسەر ئەوان. بەڵێ. ئێ ئەمە شتێکی زۆر زۆر باشە. کەواتە ئەمە خاڵی بەهێزی تۆیە کە تۆ بتوانی کاریگەریش لەسەر ئەوان دروست کەی. ئەسڵەن تۆ ببە بە کەسێک کە ئەوانیش بێنیتە سەر ڕێگە ڕاستەکە. کە ئەوان بە ڕێگەیەکی هەڵەیا ڕۆن تۆ بیانهێنیتە سەر ڕێگەی ڕاست. تۆ ببە بە نموونەیەکی زۆر زۆر جوان. یانی با ئەم نموونە جوانانە لەناو زانکۆکانی ئێمە سەرهەڵباتەوە ببێ بوونیان هەبێ ئەم نموونە جوانانە. کە کەسێکە هیچ گرنگی بەوە نایە کە تەنها سکی تێرکا کە تەنها جلەکانی جوان بێ گرنگی بەوە ئەیا کە چەنێ کەسایەتی بەهێز بێ تۆش بەردەوام ئیش لەسەرەوە بکە کاریگەریش دروست کە لەسەر هاوڕێکانت هیوادارم بەم شێوازە بی بۆ ئەوی بتوانی ببی بە نمونەیەکی زۆر زۆر باش بۆ دەوروبەرەکەت ئەسڵەن کاریگەریکی وا بەجێ بهێڵی دوای چەند ساڵ کە خۆت زانکۆت تەواو کرد هێشتا کاریگەریەکەت بمێنێتەوە ئەمە گرنگە.